كاتك داعش شاري موصلو تواوي پارێزگای نینەوای داگیر کرد ئەوەی کە پێی دەگوترا مێژوو ژیار هەمووی خاپوور کرد دواتریش بۆ ئازادکردنەوەی موسڵ و دەشتی نینەوا و تەواوی ئەو ناوچانە لەژێر دەستی داعشدا بوو ئەوەی هەبوو ئەویش بە یەکجاری خاپوور کرا تاکو ئێستاش بە باشی یاخود بە چاچی ئاوەڕ لە ئاوەدانکردنەوەی موسڵ نەدراوەتەوە تاکو ئێستا وەکو پێویست نەبووە لە ناویشانە دەشتی نینەوا مەسەلەی شنگال و ئەوانە ئەمڕۆ سەرۆکۆمار سەردانی شاری مۆسڵی کردو لەگەڵ بەرپرسانی ئەو شارەش کۆبووەوە کۆمەڵێ بەڵێنیشی پێداون ئێمە دەمانەوێت پرسیاری زیاتر بکەین لەسەرم بابەتەکە داخۆ دۆخی موسڵ بەچی گەیشتووەوە پێنج ساڵ بە سەر نەمانی داعشدا تێپەڕیوە میوانەکەمان زۆر بەڕێز سیروان ڕۆژبەیانی جێگری پارێزگاری نینەوە کە ڕاستەوخۆ لە شێخانەوە لەگەڵماندایە کاک سیروان شەوتان باش گەلێک سپاس بۆ بەشداریکردنتان لەگەڵمان لەم گەشتەی ژووریاواڵی کوردستان 24 با لە سەردانەکەی سەرۆکۆمارەوە دەست پێبکەین ئەمڕۆ سەرۆکۆماری عێراق سەردانی شاری مۆسڵی کرد تا چەند ئەم سەردانەی سەرۆکۆمار بۆ پارێزگای نینەوە گرنگە و چ بەڵێنێکی پێدان شەو باش جەنابی حاکم طبیعی ئەمڕۆ کە بەڕێز سەرۆکۆماری عێراق سەردانی پارێزگاری نینەوە کە دەستپێکی سەردانەکە بۆ دووانی پارێزگاری نینەوە بوو لەگەڵ پارێزگار و ڕۆسا وەحداتی ئیداری و دژنی ئەمنی کۆبووە و مەبەست لەم سەردانە ئەوە بۆ گوێ لە کێشە و گرفتەکانی ئێمە بگرێ و ئێمە چەند داواکاریەکمان پێشکەش بە جەنابی سەرۆکۆمار کردو لە لە کوبنەوەکەدا بڵێن ئەوەیدا بپێتوانە هەموو ئەو داواکاریانی ئێمە وەکو پارێزگاری نینەوە جێبەجێ بکە لە هەمان کات دە چەند وەزیرێکیش یاوری بەڕێز سەرۆکی کۆماری عێراق بوون و لە کوبنەوەکەدا زیاتر جەخت لەسەر ئاوارەکان و هەروەها لەسەر ئەو ڕێکەوتنامەی نێوان حکوومەتی هەرێمی کوردستان و حکومەتی تەحادی بۆ کە ئەویش شنگال بۆ خۆتان دەزانن پارێزگاری نینەوە یەکێک بۆ لەو شارانێکەوە گەورەترین زەرەری پێگەشتووە لە کاتی شەڕی داعشدا و گەورەترین شەری حەکە زەرەری پێگەشتووە خوشکبرانی ئێمە ئێزیدی بووە چونکە ئەوە بووە چەند ساڵێک خوشکبرانی ئێمە ئێزیدی لە کەمپەکان دەژین لە ئاوارەیی دەژین داواکاری ئێمە ئەوە بۆ کەوا بە زۆرترین کات چارەسەری کێشەی شنگال بکرێ بەداخەوە پێشتر حکوومەتی بەڕێز کازمی بەڵێنی ئەوەشیدا بوو بەڵێنی بە ئاوارەکانیشدا بوو کەوا بە زۆرترین کات ئاوارەکانەوە و دۆخی شنگال وەر بێتەوە بەڵێ زۆر باشە کاک سیروان ئێوە باسی کێشەی شنگالتان کرد بۆ خۆ دەزانی تاکو ئێستاش لە سەروو سەتا هەشتای خەڵکی شنگال نەگەڕاونەتەوە شنگال ئاوەدان نەکراوەتەوە لەگەڵ ئەوەی کار ڕێکەوتنێک لە نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی عێراقیش مۆر کراوە بە ئامادەبوونی نەتەوە یەکگرتوەکان بۆچی حکوومەتی عێراق نایە بەدەنگ جێبەجێکردنی ئەم ڕێکەوتنەوە ڕێگریەکان چین خۆ ئێستا ئەوانەی لەوێن حەشتی شعبی و پەکەکەن ئەی چۆن چارەسەر دەبێ خۆ هەمووان دەزانین ئێستا شنگال کەسانێکی غێری عێراقی شنگالیان داگیر کردو ئێمە وەکو حکوومەتی محەلی ئەبەدەن لەگەڵ ئەم بابەتە نینەوە ئیما حکوومەتی تەحادی جددی نیە لە جێبەجێکردنی ئەم بڕیارە یاخود حکوومەتی تەحادی حکوومەتێکی لاوازە زەعیفە پێی ناکرێ ئەم کێشەیە چارەسەر بکە خۆتان دەزانن شنگال ئێمە بە سەراحەتەن قسە بکەین سەراحەکی دۆلی و ئەقلیمی لەسەرە خەڵکەکەی ئێمە کە ناگەڕێنەوە شنگال بە هەبوونی بوونی پەکەکەیە چونکە گەڕانەوەی وان دەبێتە مەترسی لەسەر ژیانی وان ڕۆژانە دەبینین ئێمە تورکیا بۆمبارانی شنگال دەکە عێراق تاکو ئێستا ناتوانی سیادەی خۆی ببارێت یانی ئێمە چاومن بە زۆر سەفیرەکانی وڵاتانی تر کەوتووە و دائیمەن ئەوانش لەگەڵ ئەوە نەکەوە دەبێ وەزعی شنگال چارەسەر بکرێ بەڵام تا ئێستا هەمووی هەر قسە نەکەوتە بواری جێبەجێکردنی بدایەت لە کاتی حکوومەتی بەڕێز کازمی جددیەک بە حکوومەتی تەحادیەوە دیار بوو بەڵام دواتر سز ببنەوە و بڕیارەکەیان جێبەجێ نەکردووە ئێستش ئێمە ئەمە داواکاری ئێمە وەکو حکوومەتی مەحەلی هەرچی زووە ئەم بابەتە چارەسەر بکرێ بەڵام زۆر باشە.
داك سيروان اول ديكا اود ايو بزانو اوداني لا موصل دستي بو اوداني بو دريش كراو هندق لا اوركانيش قراو نتو شي بابلين رولي قوري هبو لم كاردا هم قرانت نوي هندق لا اوركان هم دستي اودان كرنو بو موصل شي ام كاري انجام داو والله اما بسيارك زور باج اما زور جار لا كان العربيه كان شم بسيار مالي ذكري خوتا زاني نين اوكو بيشر باسو كير زور زير ربي يشتو داعش او يهبو تيكي دانا موصل بلام خوش بخت انا داعش نيتواني او بيكاتاني كواني ناو موصل اللي اجياب كاتوا طبيعي نين او يهموان عراقي كي بتشوكا هموان روليان هبو الاوادان كدنوي موصل همو اوكو تلي سياسياني كوائسا لا موصلن رولي عنها ولا أودان كنوا موصل بداخوا فعلًا إما زوجة قيما اللي ده بهندك الأشخاص لهندك جهات سياسية دلنا إما مهندس إعماري شاري موصل هنا خير واندي مهندس إعماري موصل بخلك موصل بهمو بيكاتا كاني موصل وابوني إيمش وكو كردي وكو بارتي ديمقراطي كردستان بو خدمة كردني شاري موصل ورولي كي باش ما نبو بلام إما هيش كاتك نالي والله تنها إما وكو پارتی یا خود وکو کرد رولی سرکی من هب ولا آوردن کرد نوشتن گال خود ان زن پارتی و منهاجی برز سرک بار زنی دائما تأکید لوده کاتو که لخدمت کردیم لخدمتی همو پیکات کنی نین و بینین و هی هموانه راقی بچو کل کردی ول عرب ول مسیحی ول شبک ول ایزدی و کاکیو ترکمان پیکاتو و هموان روليان هبوا لا عودان كردنوي موصل بريس بارز قاو نعي بكاني ورؤساء وحدات إداري ورؤساء دوائر وبرلمان بريزا كان وحتى خدمة جزار يعني محترماتي بو أمنا ورولي هبوا لا عودان كردنوي شنقال عفوا موصل وبارز قاري نينو فبوا همو لا انا كان رولي انا هبو لا زور باشا او ذاك نوي موصل موصل هي كس هيك نوبتنا يهمو انا بلا زور باشا كاك سيروان دو ابرسيار تشي دشتي نينوا بو خد دزاني همان تشي شنغال او انيك دانشتو شن دشتي نينوا بنتايستا ناتوان بقرينوا امروش وزيري كوش كوش بران دوله بو ناتوان بقرينوا بو هوي ناس قام جيريو هو كارچيه کل دشتینه نواش هیچ سقام جیری اگنه ای خو هز عراقی کن لوی حکم دکن با سقام جیر نیا خوی اما اما اگر بلان داعش بن بر بو داعش بن بر نبو لا جنوبی موصل روزانا داعش دم جولی خوی هیا لا سهلی نینوا کیشل نوان هنده کتل سیاسی هیا هم مسیحی کان برا مسیحی کان هم شبکه کان وان هزكن اگر بيتو لوي بروجيك ياخد بكري ياخد اودانيك لوي بكري تو دلن او تغيير ديموغرافي اما قد لقل اوانينا اسا اما كيشي تصميم اساسي ناو شاري موصلمان هيا دوان ايه تصميمي اساسي بو شاري موصل دابنين هندك لا برا مسيحية كان وشبكة كان معارض لوي كوا تصميم اساسي شاري موصل دابن لك اما شتيكي قانونية وشار برا وفراواني شو ناكري تو ام شار بفوزاي بمنيتو ايما وكو حكومتي محلي دوما لحكومتي اتحادي كدوا كا ام بروجي جيب بكري وتصميم اساسي شاري موصل دام دروك ايما هم اللي قال امينا ايما قال ليش لانك ناقرين او يتويز ببو خزمة كرديني شاري موصل ولينو بقشتي كم ترخمنا بين وايما السيدي هم قزاونا حيا كاني سبب پارس گرینی و بیک شاو دکینی و بو خدمت کردینی اوان یمن اوین بلا زور باشا زور بره سیروان روش بیانی جگری پارس گای نینوا راست خو لا شیخانه و لگل ما بوی سپاس بو بشداری کردن تن لگل من شوتان باشا